فەسڵەکەی تر فەسڵی دار ناشتنە بە عام ئیتر هەموو دارەکان بڵێن کاتی هەنار ناشتنە ئێمە هەنارە نێژن حالێن. کاک ئەنوەر ئەو هەنارەی ئێوە ئای نێژن چی جۆرێکە؟ ئەمە دوو جۆر هەنار هەیە هەناری ساڵەخانی هەیە هەناری ئەمریکی هەیە هەیشە پێڵێن مێخۆشەوانێکی هەیە ئەمە ئێستا ئێمە ئەیڵێن ئەی نێژین ساڵەخانێ لەو لاشۆ ئەمریکیمان ناشتووە ئێستا ئەوە کە خۆتان ئەیبینن سێ دانە ئەنێژی هەیشە چوار ئەنێژێ بەو سێ ئاراستەیە چوار سێ ئاراستەیە ئینێژیت و بۆ ئەوەی دارەکەش دارێکی جوان لێ دەرچێ شەڵا. ئەمە کاتی چیە ئێستا؟ وەڵا ئیسە لەم کاتە کاکە گیان کاتی بە تایبەتی هەنار نیاشتنە ئیتر ئیسە لەم کاتە کاتێکی گونجاو و باشە ئیسە لەم کاتە ئەگەر هەڵی بپاچی و هەنارەکە و ئیتر لە ڕێوە بیبەی داینێ قەڵەمی بکەی و داینێی شتێکی باشە و کاتێکی گونجاوە کاتێکی زۆر باش چونکە ئەو سەرماوینە نەماوە ئیسە جەو نەتێ گۆڕراوە ئیسە کاتەکەی کاتێکی باش. ئیسە ئێمە سەرقاڵی ئەوینە من وەکو خۆم ئیسە ئەم عەرزەمەیە کردمە بە باخ ئیسە سەرقاڵم بۆی کە دایبچێنم و ئیسە لەم کاتە کرێکارم هەیە خۆم ئیسە لەم کاتە خەریکی ئەم باخەم بە تایبەتی ئیسە لەم کاتە بەس هەیە زووتر کردویەتی هەیە مانگی دوانزە کردی هەیە مانگی یەک کردی هەیە مانگی دوو ئیتر ئاوا هەر کەسەوە بە گوێرەی بۆ هینی خۆی و بۆچوونی خۆی و توانای خۆی بەس من ئەم کاتم زۆر بە کاتێکی باش زانی و خۆم بە هینی خۆم تاخیرم کرد بۆ ئەم کاتەم کاتە کاتێکی باش. ئەم کاتە هەنار ئەو ئیشانە کە زەرور بێ بۆی هەڵپاچین و دروست کردنی قەڵەم هەیە ئێستا ئەوەی کە بیەوێ قەڵەم بنێژێت ئێستا قەڵەم دروست ئەکات و یان ڕاستەوخۆی نێژێت یان هەشە ئێمە هەمان لە نەمامگەکانە لە کیسایە هەشە ئەوانە ئەچێنێت هەردوو نەکە هەرچۆنێک بێ چۆن هەردوو ڕێکە هەر باشن هەر سەرکەوتوون بەڵام ئەوەی لە کیسەکە بڵێن زەمانەتی زیاترە ئەوەشی کە لە ڕاستەوخۆ بە قەڵەم ئەچێنرێت ئەوە بڵێن بازی ئیشی تایبەتی ئەوێت ئەبێ ئاگاو لەوە بێ کە کەم ئاو نەبێ ئەبێ بژار و شت بکرێت ئەبێ قەڵەمەکان لە سەرەتاوە نەجوڵێت ئەمانە هەیە تاوەکو خۆی ئەگرێت تاوەکو سەوزە بێت ئێتە دوای ئیشەکانی کە ئاسایە وەکو ئیشەکانی کە ئەڕوا بەڕێوە. ئێمە ئەو ئامارەی لەبەردەستمانایە 9850 دۆنم زیاتریش هەنارمان هەیە ئەمە بەپێی ئاماری 2014 بەڵام لەو کاتەوە تا ئێستا ڕووبەرەکە بە تەئکید زۆر زۆر زیاتر زیایی کردووە چونکە ساڵانە هەر بەردەوام هەنار زیاکە لەبەرئەوەی بەروبوومەکانی تر باخەکان یا بەرهەمە سەوزەوەکانی تر.